هێلین خان. بەڵێ. فەرموو ژمارەیەکم ڕەنگێکم بۆ هەڵبژێرە. با ڕەنگی شین بێ. با ڕەنگی شین بێ بۆ هێلین خان بزانین ڕەنگی شین چی تێدایە. هێلین خان ئینجا فەرموو لە بۆکسی شین ژمارەیەکم بۆ هەڵبژێرە. با یەک بێ. با یەک بێ لە بۆکسی شین. پرسیاری ژمارە یەک بۆ هێلین خان لە بۆکسی شین دەڵێ، شاری ئورفا ئەکەوێتە کام بەشی کوردستان؟ شاری ئۆرفا. ئورفا. ئورفا باکووری کوردستان. باکووری کوردستان. دڵنیای نایگۆڕی؟ نا نا بەڵێ دڵنیام. هێلین خان کێت لایە؟ بە تەنیای لەگەڵ خێزانەکەتی؟ باوکمم لایە وەڵا. دایکت لایە، ڕێز و سڵاومان بۆ دایکت هەیە. باوکم. دایک و باوکیشت؟ بەڵێ. لەشت ساغ بێ انشاءاللە تەمەنیان درێژ بێ. هێلین خان دوا وەڵامتە باکوری کوردستان؟ بەڵێ بەڵێ. دەستت خۆش بێ هێلین خان وەڵامەکە زۆر زۆر دروستە دەکەوێتە باکوری کوردستان ئورفە. دەستی توش خۆش بێ بەقوربان. زۆر زۆر سوپاس بۆ پەیوەندیەکەت.